Hey, hey. شار کەرکوک، سلێمانی و شار کەرکوک، کەرکوک لەگەڵ شار هەولێر، کەرکوک لەگەڵ شار هەولێر، هەولێر لەگەڵ کرماشان، قوروە و شاری هەمەدان، هەمەدان و کرماشان، کرماشان و شار ئیلام، ئیلام لەگەڵ حسەیناوە، ئیلام لەگەڵ شار سنە، سنە لەگەڵ حسەیناوە، دیواندەرە و ڕەشیاوە، دیواندەرە و ڕەشیاوە، سەقز لەگەڵ بانیەوە، سەقز لەگەڵ بانیەوە، کەرەفتوو لەگەڵ بازیەوە، بۆکان لەگەڵ میراوە، ئەک ماڵەکەی وێرانم لە کرێ یەک ماچم داوە، ئارەز کاغزێکی لێم نووس تاریف ماچەکەی ما، وەی خۆشە نان و ناو دەروەن، بەردە ڕەش و مێرگەوەن، خۆشە نان و ناو دەروەن، بەردە ڕەش و مێرگەوەن، تەنیا گێسکێ گەڕمە، توخوا ئەویش لێم ببەن، توخوا شەڕم پێ مەکەن، هەی ڕۆ لێم مەیەن وەشەن، هەی ڕۆ لێم مەیەن، دەی دەی. یاخوا بەخێر بێنەوە. ئەی دەنگتان خۆش بێ، دەست پەنجەی برادەرانیش خۆش بێ، سپاس بۆ ئێوە. خۆش بێ. دەست خۆش. سڵاو لە بینەرانمان، جەژنی نەورۆزتان پیرۆز بێت، هەموو ڕۆژێکتان هەر نەورۆز و شادی بێت. ئەمڕۆ ئێمە لەم کەشە باراناویەدا پرۆگرامەکەمان درێژە پێدەین. حەتمەن وەکو هەموو ئەو هاوڵاتیانی کە لەژێر کەپرەکانی سەیرانگەی قەشقۆڵی ماونەتەوە، بەڵام بە خۆشی و شادی کەشوهەواکە ساردە، بەڵام ئێمە دەمانەوێت ئێوە کە لە ماڵەوە ئێمە دەبینن، ئێوە کە لە ڕێی مۆبایلەکانتانەوە ئێمە دەبینن، کەشێکی گەرم بەڕێ بکەن. ئەمڕۆ لەگەڵ هاوکارم نانا ئەم پرۆگرامە تایبەتەتان پێشکەشەکەین. نانا سڵاوت لێ بێ. سڵاو لە تۆ بێ باشی ئاری. تۆ؟ من زۆر باش گەرم باشم. بووینەوە؟ زۆر سەرمام و پێش دەستپێکی ئەو هەڵپەڕکێ بەس باش گەرمم جا بۆ. پیاو لەگەڵ ئەم گروپ و ئەم کاکە ئاراس و کاکە کۆڕش بێ ئاخ چۆن گەرمی دوای قسە نابێتەوە؟ لەسەر ڕۆژەکەین با سڵاوێ لە بینەرە خۆشەویستەکانمان بکەم. سڵاوتان لێ بێ و جەژنی نەورۆزتان لێ پیرۆز بێ. ئەمڕۆ وەکو ئاری باسی لێوە کرد لەم پڕۆگرامە تایبەتە و لەم کەشە باراناویەیە پڕۆگرامێکی تەواو گەرم و گوڕتان پێشکەش ئەکەین بە دەنگە خۆشەکەی کاکە ئاراز محەمەد و کاکە کۆڕشی عەزیزی ئەم پڕۆگرامە تایبەتە بەردەوامە بێ. دەست و پەنجەی برادەرانیش خۆش و دەنگی ئێوەش خۆش بێ. زۆر زۆر کاکە سوپاس ئەیوب، کە. کاکە بەرهەم، کاکە دیاری تەواوم وت ناوەکانتان هەڵە نەکەم. زۆر زۆر بەخێر بێن. زۆر بەخێر بێن سەر چاوان کاکە ئاراز. زۆر زۆر سوپاس. ئەم مایکە مایکی مەمنون. قسەکردنە، ئەو مایکەش مایکی گۆرانی وتن. لێمان تێک نەچێ. نەورۆزتان پیرۆز بێ، هیوادارم هەر لە نەورۆز و خۆشی و شادیا بن. لێرەوە پەیامی خۆم ئەگەیەنم بە هەموو کورد لە هەر شوێنێکی دنیا بن، نەورۆزتان پیرۆز بێ، هەمیشە لە سەیران و شادی و خۆشی و کامەرانی و دڵخۆشیا بن ئیشەڵا. زۆر زۆر سپاس کاکە کۆڕش گیان، زۆر زۆر بەخێر بێی سەر چاوان. چاوتان ماچەکەم قوربانتان بم، من عەزیەت نیە بەو پەڕی خۆشحاڵیەوە پرۆگرام بۆ ئێوە بکەم، بەڕاستی جێگەی خۆشحاڵیمە بۆ دڵی خۆم، جێگەی خۆیەتی کە نەورۆز لە هەموو لایەکتان پیرۆزایی بکەم، هەر کوردێ هەر لە هەر شوێنێکی لەم دنیا یاخوا پیرۆزتان بێ. دوای 2 ساڵ قەیران نەورۆز نەکرا لەم وڵاتانە، بەڕاستی ئێسا لەخواوە بەزیاد بێ کرۆنا وازی هێناوە ڕۆیشتووە ئیشاڵا هەر بڕوات نەورۆز هەروا بەردەوام بین یاخوا هەمیشە دڵەکانتان خۆش بێ و لە جەژنا بن. جلەکەشە زۆر جوانە کاک کۆڕش. بەقوربانم زۆر سپاست ئەکەم و جێ خۆیەتی لە. بێگومان نا ئێستا تۆزێ تۆزێ قسە لەسەر کاک ئاراسیش ئەکەم دوایی. بەڕاستی جێگەی خۆیەتی کە زۆر سپاسی کاک ئیقباڵی پیری بکەم لە شاری جوانڕۆ ئەو دیزاینی جلەکانی من بکە. وەڵا قوماشەکە زۆر جوانە. ئەمە لە کلیپە تازەکەش تا زامارە مەیە. بەڵێ بەڵێ ئەوە حەتا ئەو دەقەی کلیپەکەم کردووە کەس لەبەی نەکردووە ئەو قوماشە چون لە دوای من ئیتر ئیشەڵا کەسانێک کە بڕۆن و حەزی لێ بکەن ئەیکەن بەس بەڕاستی کاک ئیقباڵ گەنجێکی بە ئەزموونە و جێ خۆیەتی سپاسی بکەم و ئیشەڵا نمونەی زیاد بێ. کردووە دەستە خۆش قوربانە بم. مایکەکەمان بۆ بی بە کاک ئاراس. ئەمە چیە وتم جلەی من بینراوە بۆ جلەی ئەمەی من بینراوە بەخوا ئەمە تازە کڕیومە کاکە وەڵاهی یا ئەونەی تێ چووە این. کاک ئاراس لەبەر گرنگە. شاڵی ئەسڵە ها؟ ئەمە شاڵی زاخۆیە زۆر گرانە قوربان جان. ئەی چۆن چەند شاڵی واو هەیە؟ دوان. باشە کاک ئاراس من ئەو کاتی گۆرانیتانەوە با دیقەتی شتێکمە کاک ئاراس ئایپادێکی لەژلای لای قاچەوە دانابوو تۆ ئایپاد هەیە بەس وەرەقەش زۆر سەرفەکەی ئەستەکە بڵێ بۆچی؟ وەرەقە بۆ هینە بۆ وەرەقەکە نووسیتەوە و دوای وێنەی دۆلار ئەڵێی. وایە؟ وەرەقە خەرجەکەم. خەرجەکەی وانیە؟ ئایپادی سەرفەکەی؟ ئایپادەکەم دانا ویستم لە تۆ من تۆنەکانمان تۆزێ فەرقی هەیە لەگەڵ کاک کۆرش. هی من تەقریبەن دوو نیوتۆنی لەسەرترە ئیڵێم کاک کۆرش تۆنی سۆڵە هی من لایە. ئەگەڕام بۆ گۆرانیەک لە تۆنی سۆڵا باش بێ بۆ خۆش بێ بێت بۆ من. وەڵا ئێمە تۆن و مۆن نازانین ئێمە وا نازانین بەرامبەر یەک بیڵێنەوە بۆ یەکتری وا نییە؟ وەڵای کاک ئاراس زۆر خۆشەویستە ئێمە قوربانم ئێمە پێشتر ئێمە چالاکیمان گۆرانی بەڵێ چالاکیمان بە یەکەوە بووە ئیشەڵڵایش لە داهاتووشا هەوڵەدەین پرۆگرامی 2000 و چەند بوو هەشت ساڵ حەوت ساڵ لەمەو پێش بوو دەبوو یانزە بەڵێ بوو بەڵێ. ڕاست. ئیتر بەو پەڕی خۆشحاڵیەوە من کاک ئاراسم زۆر خۆشەوێ ئەرێ باشە هونەرمەندێکی بە ئەزموون پێش و خۆشەویست. دەستپێکی پڕۆگرامەکە چەند شتمان دانا ئەرێ کاکە دەبی خۆم تۆزێ یا بیکەن دەمتان بە شیرین دوان کەم ئەمە یان تۆزێ ئەم دانێ کاکە ساوی بە مایکەمان بۆ شەڕمان بکەن بە بەخۆ. دوان خێرتانەکەم. باش کە با نابێ. تۆزێ باسی ئەوتان لەگەڵا بکەم پێش دەستپێکی پڕۆگرامەکە چەند شتمان نانێ بۆی کە بیخۆن هیچتان ناخوارد غەیری پرتەقاڵ نەبێ بۆچی؟ ئاخر ئەزانی چۆنە گۆرانی بێژ خۆی ئەبێ میعدەی بەتاڵ بێ بەقوربانم ئێ. وەکو گۆزەیەکی ئاو ئەمێنێ ئەو گۆزەی ئاوە گەر پڕ بێ تڵپەی تێ بەس ئەگەر چۆڵ بێ زرنگەی تێ ئەو گۆزەیە وانیە؟ ها ئەبێ ڕەشی تێ لە گۆرانی بێژ بەڵێ گۆرانەکانی ترا. گۆرانی بێژ پێش پێش گۆرانی وتن ئەبێ نان نەخوا دوای گۆران یانێ نانێکی بەسیت بخوا بەس دوای پرۆگرام و بەرنامە و گۆرانی ئەبێ نان خواردنی زۆر باش ئێ تخوا مایکەکەشمان بۆ بەرەوە کاک ئاراس. ئەمە نەتیجەی زۆر خواردنە نابێ زۆر بخۆی ئەوە چی خواردووە؟ ئەوە پەڵەی یاپراخی سڵق. یاپراخی سڵق زاوە سڵق بوو گەڵامێ لێ بووە خۆ مەکوشت لێ. کەوتە ئێشەوە جلی کوردی ئەوەی ناخۆشە ها ڕێگە کەوێتە ئێرەوە باشە جا خۆشەویستان پێش ئەوەی دەست پێ بکەین کەشوهەوا عەیبی نەبوو بەڵام سەیری کەشوهەوامان کرد وتمان باران ئەبارێ جا من بە کاک ئاراس و کاک کۆڕشم وتم ئێوە قەت بە تەڕی گۆرانیتان وتووە؟ من تاسە بە تەڕی نەموتووە. ئەی تخوا گۆرانی وتن لە جێی ئاوایە چۆنە؟ زۆر خۆشیشە و ناخۆشیشە. بۆ ناخۆشە؟ ئەخە ساردە. ئێستا کوڵە باڵەکەم نەمهێنا لەبیرم چوو. پەستەکێکمان پێ گەڕی سەرکۆ پێیەتی بێنە لەبەری کە بەسەر ئەوی جلەی تۆ عەیبی نییە. ئەبێ بزانین سایزەکەی چەنە کاک سەرکۆ. سەرکۆ ئەو پەستەکەمان بۆ بێنە با کاک ئاراس لەبەری کا. ئێ کاک کۆڕش ئەوەی تۆ گەرمە؟ وەڵای نەوەڵا ئەوەی من هەر زۆر تەسکیشە بەهاریە هەستم کرد ئەمڕۆ هەتاو بێ و لە شوێنێکی بە جەوێکی هەتاوانی بەمزن گۆرانی بڵێن بۆیە ئەوەمە کرد. وەڵا من ئێوەی لێ بن سەرمان بیرەچێتەوە بۆ گۆرانیەک شاد و گەرم و گوڕانە. بەس ئەو مادەمانە گور بەڕاستی سەرما لە گیانمان نەما. ئەی تۆ ژۆنی بە جلی کوردیەوەی وەکو من مایکە. چی پێڵێن ئەو چی؟ سەڵتە. هەر بە قەدەرەوەی ئێوە ئەستوورەوەی ئەوە کۆڵوانە یا سەڵتەیە؟ نەوەڵا هیچیان نییە بزا ئافەرین. ئەها مامۆستا چۆنی لێزانێ ئەمە. کاکە و ئەو مایکەمان بۆ حەل نەکەن کێشەمان زۆرە بێت چونکە هەندێک قسە لە بەینەکە بینەر گوێی لێ نییە هەندێک قسەی زۆر مایکێکی ترمان بۆ مایکی تری لێ بەس ئەڵێ لە دوای گۆرانی بۆتان حەلەکەین. زۆر باش. پرسیاری وەڵا پرسیارمان زۆرە باشە نازانم بۆچی چی بپرسم. بەرهەمێکی تریش پێشکەش ناکەن ئینجا با بەیەکەوە؟ پرسیارەکانی کامتان بەرهەمێکی کەمان پێشکەشەکەن؟ با کاک کۆرش بەرهەمێکە پێشکەش کا دوای من بەرهەمێک پێشکەش دەکەم. کاک ئاراس ئەم جارە هەڵەپەڕێ و وەنیە؟ لە بەری دوکانەکە وانە ناو بازاڕ ئەم بەر کوێ وەڵا نازانم وەڵای ئەو بەر ئاوەکاکە ئەو بەر ئاوەکە گەر لەم بەربی ئەو بەرەکە لەو بەربی ئەم بەرەکە فەر ئەم بەرە ئەو بەرە ئاوانە هەردووکی هەر دوکانە کاک ئاراس. وانیە؟ ئاگری تێ بەردام ئەو بەڵەک چاوە. لەو بەرەوەیە. حازرم بچینە لای بەرەمێکی تر یاڵە با گوێمان لێ بێت فەرموو. نەداوە دەنگیان کردوە پێمەندی دەبوە تۆم حەشاداوە دەوەرە بە ساحەبیان کە تاکو وەکو خۆی ماوە دەوەرە بە ساحەبیان کە تاکو وەکو خۆی ماوە ئەو چاوە چاو داگرێ ئەو دڵم وای قڕ ناگرێ ئەو چاوە چاو داگرێ ئەو دڵم وا قڕ ناگرێ ئەو گوڵە بۆ تەنیا ماچێ بیان گەلێ منی ناگرێ ئەو گوڵە بۆ تەنیا ماچێ بیان گەلێ منی ناگرێ. هاتوو لەلای گرێژی خانمی بجوێن کرێژی هاتوو لەلای بجێژی خانمی بجوێن کرێژی شانێکی دانە شانی لەگەڵ خۆم خزمە کێشی سەر ڕێگاکەم لێ مەگرەوە سۆفیم ئەڕۆم بۆ نوێژی ئەو چاوە چاو داگرێ ئەو گوڵم بۆ قڕ ناگرێ ئەو چاوە چاو ناگرێ ئەو دڵم بۆ قڕ ناگرێ ئەو گوڵە بۆ تەنیا ماچێ بیانکە لە من ناگرێ ئەو گوڵە بۆ تەنیا ماچێ بیانکە لە من ناگرێ. خوا بەخوا یەکە ڕامیە و گەردنیەژی قومریە قورعانی بۆ موارەکە و پەنجەی پێشەیتانیە یەک لە گەڕەک خواریە و دوو لەو گەڕەک سەریە جوانە وەزڵێ خای مسر زیایی ئەسکەوینی ئەو چاوە چاو داگرێ ئەو دڵم وا قڕ ناگرێ ئەو چاوە چاو داگرێ ئەو دڵم وا قڕ ناگرێ ئەو گوڵە بۆ تەنیا ماچێ بیانکە لە منی ناگرێ ئەو گوڵە بۆ تەنیا ماچێ بیانکە لە منی ناگرێ. خوا دۆستی منتان نەدیوە و هەر یەژن داخم چۆنێ خاڵێ لە ژێر ملێکەی هەر وەسە خاڵی سۆنێ ئەتۆ بزانە شەرتی منێ لەگەڵ بەقایە چۆنێ نام بۆ چەنام خوێنێتەوە دۆست بووە و تەغلیم کۆنێ سوێندم بەو ئیمام حەیدەر بەو مەکەی موعەزەمە بە ئەوی حەوزی کەوسەر بەو شێخ سمان دووڕوویێ جەندی خوا و پەیغەمبەر بەژن و باڵای لاولاوی بۆ خۆی جوانە ڕەشەسمەر ئەشێمی کەم تاریفی هەتا کەی ڕۆژی مەحشەر ئەو چاوە چاو داگرێ ئەو دڵم بۆ قڕ ناگرێ ئەو چاوە چاو داگرێ ئەو دڵم بۆ قڕ ناگرێ ئەو گوڵە بۆ تەنیا ماچێ یادکە لە من. دەنگە و هەر یاخوا خۆش بێ بەخێر بێنەوە. کاکە کۆڕۆش. یاخوا بەخێر دەست بێنەوە. ئەو پەنجەی بینەرە برادەرانیش خۆش خۆشەویستانی بێ. کە زۆر زۆر هەڵەپەڕن سوپاس. زۆر دوور مەکەون و هەموو گۆرانیەکانمان شادیە هەمووی با هەر گەرم بن ئەمڕۆ بە تەواوەتی. زۆر جا باشە. پێشتر هاوار هاوارم بوو لە سەرکۆ سەرکۆ پاستەکمان ببێنە سەرکۆش لە live ە لە ڕاستەوخۆیە چۆتە دەرەوە و زۆر باشە بزانین کەواتە لە کوێیە. ئێستا سەرکۆ ڕەنگە ئەو هاوڵاتیانە بدوێنێ کە لە دوای ئیتر نانخواردنی نیوەڕۆ با بزانین ئێستا سەرقاڵی چین، ئەمڕۆیان چۆن بەسەرەبەن، بەنیازن تا کەی لێرە بمێننەوە. با بچینە لای سەرکۆ. سەرکۆ گیان سڵاو لێبێ ئەم کاتە و باش ئەم بەشەی پڕۆگرام لای تۆیە فەرموو. بەڵێ لانا ئاری، من ئێستا هاتوومەتە لای کۆمەڵێ خێزان کە ئیتر ئەمیان خۆیان ئامادە کردووە و کۆمەڵێ خواردنی تایبەتیان ئامادە کردووە و بە خۆشحاڵیەوە هەموویان بەیەکەوە کۆبوونەتەوە ئینجا ئەوەی جێگەی دڵخۆشیە یەک خێزان نیە چەند خێزانێ هەموو بەیەکەوە ڕێکەوتوون و هاتوون بۆ ئێرە ئینجا من حەزم کرد لەگەڵ هەندێک لەو خێزانانەیە گفتوگۆ بکەم بزانم لەم ڕۆژەیە پەیامی خۆیان چییە و چۆن خۆیان ئامادە کردووە بۆ ئەم گەشتە. سڵاوتان لێبێت. جەژنی نەورۆزتان پیرۆز. لە هەموو لایە پیرۆز بێ و لە هەموو گەلی کورد پیرۆز بێ. زۆر سپاس. پێم خۆشە پەیامی خۆت بڵێ بۆ نەورۆز. پیرۆزبایی جەژنی نەورۆز لە هەموو گەلی کورد دەکەم و هیوادارم ئەم جەژنە ببێتە مایەی خۆشگوزەرانی بۆ هەموو لایەک و و هیوادارم لە کاتی ڕۆشتنەوە ئەو خەڵکە نەچنە سەر ئەو جادە گڵە بە جدی بە جدی هەم ڕەنگە بەردێ شتێ بپەڕێ بەر سەیارەیە بکەوێ یان بەر یەکێکەوێ یانی هەموومان لێرە هاتوین کاتێکی خۆش بینین و هیوادارین تیژڕەوی نەمێنێ و بڵێین لە کاتی ڕۆشتنەوەیا کەس بە خێرایی نەڕۆ و کەسیش لا نەیەتە سەر جادە گەڕەکە چونکە بۆ سەلامەتی هەموو لایەکە بەڕاستی. دەستان خۆش بێ سوپاس وتم ئیتر کاتی نیوەڕۆیە تۆزێک کە نانوشمان خوارد تۆزێ خاوە بینەوە بەڵام وتم جارێ ئێمە دانەمەزراین ئیتر بەرێ خۆمە دەی دەستان خۆش بێ قوربانم بەخێر بن سەر چاو. خۆشحاڵ بووین دەست خۆش زۆر سوپاس من لەگەڵتانا بەردەوام ئەبم ئێستاش ئەمە خێزانێکی کەنەوە نان ئەخۆن یاخوا عافیەتان بێ سڵاوتان لێ بێت. باشن شکور ئەمە با بخەمە ئێرە مام بێمە ئێرە سڵاوتان لەبێ وەرە تۆش لێرە دانیشە حەزەکەی حەزەکەی نێوەش جەژنە پیرۆزەی خۆتان بکەم پەیامی خۆتان چێکەم ڕۆ هاتوونەتە سەیرانگای دوکان بە نێوی خوای گەورە من کە بە ئیسلا لە ڕۆژهەڵات ڕاهاتوم لە ئێرانەوە هاتوم پێشدا بۆ یادی هەڵەبزە هاتبووم بۆ خۆم کە فۆتۆگرافم کە یادەکە تەواو بوو هاتم سەردانی ئەو خزمانەم کرد لە سلێمانی ئەوانە پیرۆزبایی لە هەموو گەلی کورد دەکەم بە بۆنەی سەری ساڵی تازە زۆر خوشحاڵم کە هاتووم بەشدارم کردووە لەو جێژنە پیرۆزەی و لە فستیوالەکەشم دا بەشداری کرد لە مامە یارە و ئەوانە بەڕاستی شتێکی جوان بوو دەستخۆشی لە ئێوە دەکەم کە زەحمەتتان کێشاوە کە هاتوون سەردانی ئێمەم کردووە. دەستان خۆش بێ سوپاس بۆ تۆ. دایە گیان دەستت خۆش بێ سوپاس بۆ نوقڵەکە و هاتۆر قسەیەکمان بۆ. بەقوربان وەڵا جێژنە پیرۆزانەی لە هەموو خزم و هەموو کەسی دەکەمی ئێران و ئێراق و چوارپرسی. ئەی زۆر بە ئەی چی ئەی چی بۆ حازر کردوون خواردن؟ وەڵا ئێستێ بۆ شەو ئیشاڵا برنج و گۆشت و هەموو شتێک ئامادەیە. ئێستا گەر گۆشتان برژان؟ گۆشتی برژان گۆشتمان برژاندوە بەڵێ. ئەی دە یاخوا دەستت خۆش بێ سوپاس دەستت خۆش بێ ئەوەش بۆ هاوکارەکەمە وەر باشە با بچینە لای ئەم بەڕێزە. سڵاو لێ بێ. بەخێر بێن سەر سەر و سەر چاوم پێ خۆشحاڵ بووین. هیوادارم وەکو ئێمە کە ئاو بەو شێوازە هاتووینە دەرێ و تێکڕای خەڵک و جەماوەرەکەمان بێتە دەرێ و بۆ خۆتان دەزانن خەڵک ئەوڕۆ نەبووە و کۆمەڵێک زوربەی زۆری خەڵکەکان نەهاتۆتە دەرێ ئەمساڵ لەبەر کۆمەڵێک گیر و گرفت و هیوادارین حکومەتەکەمان بە خۆیدا بچێتەوە و ئەو جەماوەرە چیدی لە ئەو خەڵکە بوو کە بۆتان ڕاپەڕی و ئەو خەڵکە بوو بۆیان کە بەو شێوازەی بینیتان چی کرد کە هەتا ئێستاش خەڵک وان مەکەن کە خەڵک چیتر لێتان بڕەنجێ و. ئێمەش بە هیواین کە هەرچی کێشە و گرفتەکان هەیە بەرەو چارەسەر بڕوا. دووبارە جەژنت پیرۆز بێ. زۆر سپاس بۆیەوە. دەستان خۆش بێ. سپاس بۆیەوە. دەستان خۆش بێ دایە گیان. جا من ئەچمە لای کە دەستان خۆش بێ. وەڵا نانمان خواردووە ئێوە نانی خۆتان بخۆن نان بەردەوام بن. ئەچمە لای ئەم کاکە بەڕێزە. سڵاو لێ بێ. سڵاو لە تۆش بەخێر بێی سەرچاو. گۆشت و شتەکە بە تۆ. بەڵێ هەر وەڵا. چی و چیان پێ کردی؟ وەڵا ئەی خەڵوزەکەم داناوە ئیتر گۆشتەکەشم گۆشتەکەم ژان و باوکشم گۆشتەکەی پێوە کردو منیش خەریکی ئارە وەڵا. ئەی دەستت خۆش بێ سوپاس. ماوەتە هی کەش پێوەکەی؟ ئارە وەڵا ماوە ماوە. دە باشە بەس دوای دوو سێ شیش باش بۆ خۆو دابنێ باش نییە؟ تاوان بە دڵنیایەوە بە قوربان. پیرۆزبایی خۆم لە پێشەکی لە کەناڵی کەناڵە جوانەکەی کوردسات و لە سەرجەم گەلی کوردستان و بە تایبەتی شاری سلەیمانی. و لێرەوە پیرۆزباییەکی گەرم بۆ شاری قەڵادزێی خۆشەویست. دەی سپاس دەستت خۆش بێ با گۆشتەکەو نەسوتێ دەستت خۆش بێ دەستت خۆش بێ زۆر زۆر سپاس ئەیەینەوە بۆ لاتان باشە بەس با ئێمە لەگەڵ کۆمەڵی خەڵکی کەش یەینەوە بەسەر چاو زۆر باشە ئەگەر بچینە لای ئەوە ئەمانە سێرەکەی دایکەکان مناڵەکانیان زۆر بە جوانی گۆڕیوە هەر لەگەڵ ئەوەی کە خۆیان بە جلی کوردیەوە هاتوون چەندین جلوبەرگی جوانیشیان بۆ مناڵەکانیان کڕیوە کە ئەمە جێگەی دڵخۆشییە بۆی کە هەر لە مناڵیەوە فێریان بکەین کە چۆن جلوبەرگی کوردی جلوبەرگێکی ڕەسەنی کوردەوارییە و خۆشەویستی کەین لایان و ئەوە ئێستا دایکی کڵاش و شتەکەی لە پێ ئەکات زۆر باشە. بێگومان ئەمەش بۆ خۆی لە خۆیا جارێکی تر خێزانەکان بەیەکەوە کۆ کاتەوە بێنە ناو سەیرانگاکان و خۆشی خۆیان دەرببڕن لەم ڕۆژۆ ئیتر هەموو هەفتەکان سەیرانگای دوکان و سەیرانگاکانی کە هەمیشە کراوەن و تاوەکو هاوڵاتیان بێن تیایا خۆشیەکانی خۆیان دەرببڕن هەر بە تەواوەتیش نەچێتە پێوە قەی ناکا زۆر باشە وەرە میوانە بچکە لە جوانەکەمان چۆنی باشی بەتاقە چۆنی ئەزانی ناو چییە؟ نازانێ ناوی چیە دەی یاخوا تەمەن درێژ بێت جلەکانیشی زۆر جوانە دەستان خۆش بێت زۆر زۆر سپاس دەستان خۆش بێت زۆر سپاس بێگومانە بینین کە خەڵکانێکی زۆری تر خەریکی ئامادەکردنی نان و شتی وان جا من حەزم کرد زۆرینەیان هەر ڕاستە خۆ خۆم بچمە لایەن ئەچمە لای ئەم خێزانە بەڕێزە سڵاوتان لێبێت باشی مامەکیان پێمان خۆشە تۆ جەژنە پیرۆزەی خۆ بکەی. جەژنتان پیرۆز بێ جەژنی نەورۆزمان لێمان پیرۆز بێ لە هەموو کورد لە هەموو کوردستانی گەورە هەر چوار بەشەکەی کوردستان انشاءاللە یەک بگرێتەوە هەموو هەموو هیوای ئێمە هەموو کوردێکە انشاءاللە. پەیامت چیە بۆ ئەوانەی کە پێیان خۆش بوو ئەمڕۆ بێن و نەهاتوون بۆی هەفتەکانی کە بێن بۆ سەیران و خۆشی خۆیان دەرببڕن؟ وەڵاهی ئەوەی تر هەرچی وەختێ بێن ئەوان خۆشی خۆیان دەربن و ئیخلاسیان هەبێ و بەرامبەر میللەتی کوردەوە شتێکی باشە و چاکە. زۆر باشە نانت خوارد؟ یاخوا عافیەتت بێ چیو خوارد؟ یاپراخت خوارد یان جارێ ماوە یاپراخ؟ یاپراخم خوارد و مریشکم خوارد. ئێ دەی دوی بۆ دوایش ماوە ها بۆ بۆتان ئێ دەی. لێرە دابنێ ئەخورێ. سەیرانە وانیە؟ زۆر خۆشە. دەی دەسەکانت خۆش بێ سوپاس بۆ تۆ. زۆر زۆر خۆشە ئەم وڵاتە. دەستەکانت خۆش بێ یاخوا عافیەتان بێ وەللە خۆشیان. زۆر سوپاستان. زۆر سوپاس مامۆستا گیان دەستت خۆش بێ. وەڵا نانمان خواردوە چینە لای هەرکەس ئەڵێ نانمان خواردوە ئیتر ئەڵێ بێت دانیشتن سوپاس ببورن ئێمەش ئاوا یەکسەر ڕاستەوخۆینە لاتان دەستان خۆش بێ ئا جا وەرە گەر لەگەڵما بن ئەچمە لای ئەم دایە بەڕێزە وەڵا ئەبێ قسەم بۆ بکەی بۆچی ئەی بۆ گۆشتە برژێنی قسە بۆ من ناکەیت ئەی ئەوە نییە مامۆستا قسەی بۆ کردم و جەژنە پیرۆز دە تۆش جەژنە پیرۆزەیە بکە بە ناوی نەورۆزەوە. جەژن لە هەموو لایەک پیرۆز بێ لە گەلی کورد لە هەر چوار پەرچەکە. یاخوا لە تۆش پیرۆز بێ شتی باشت بۆ حازر کردوون. ئەرەوەڵا. دەی یاخوا دەستت خۆش بێ سپاس بۆ تۆ دایە گیان دەستت خۆش بێ بێگومان ئەمانە هەموویان بە دڵێکی خۆشەوە هاتوونەتە هاوینەهەواری دووکان تاوەکو خۆشیەکانی خۆیان بەڕێ بکەن و بێگومان دایکەکان بە تایبەتی ئیتر هەر لە شەوە کۆمەڵێ خواردنی کوردەواری و کۆمەڵێ خواردن تایبەت بە سەیران ئامادەی ئەکات تاوەکو بۆ بەیانی لێرە بە پێی ژەمەکان خواردنەکانی خۆیان بخۆن. تۆ قسەیەکمان بۆ کەیت؟ سڵاو لێ بێ دیارە نانت خواردووە. قوربانم سپاست دەکەم ئەرەوەڵا. پێمان خۆشە جەژنە پیرۆزەی خۆ بکەی. جەژنە پیرۆزە لە هەموو کورد. نانت خوارد؟ ئەرەوەڵا. چی خوارد؟ هەر شتە عادەتیەکان قیاپراغە و مریشک و گۆشت و ئەوانە. ماوە بۆ ئێوارەش؟ بەڵێ ماوە ئەرەوەڵا. دەی یاخوار بە خۆشیت دەکەم. سپاس بۆ. دەستی ئێوەش خۆش بێ قوربانم. سپاس. بێگومان زۆرینەی خێزانەکانی تریش ئێستا هەر لێرە ئامادەن و زۆربەیان هەمووی دانیشتوون. هەندێکیشیان نانیان خواردووە و هەندێکیشیان ماون لە ئامادەکارییە. جا من ئەچمە لای ئەم خێزانە بەڕێزەش سڵاوتان لێ بێت. بەخوا من یەمەوە لای هەمووتان قسەم بۆ بکەم من ئەمەی کەم ڕاستەوخۆیە. سڵاوتان لێ بێ. خوا کەس نەڕوات. جەژن جەژنە پیرۆزەی خۆتان بکەن جارێ جەژنی نەورۆزتان پیرۆز بێ. لە جەنابشت پیرۆز بێ لە هەموو کەسوکار و خزم و هەموو کورد پیرۆز بێ قوربان. ئەڵێی نانتان خواردووە؟ نەوەڵا. جارێ ماوە. سەرەزەکەمان پێخستووە. ئەی یاپراخەکە هەڵنەڕژا؟ نەخێر ماوێ. باشە سپاس بۆ تۆ. ئەچمە لای ئەو خوشکە بەڕێزە سڵاو لێ بێ. سپاس سەلامەت بی. جەژنی نەورۆزت پیرۆز بێ. لە ئێوەش پیرۆز بێ و لە هەموو کورد پیرۆز بێ ئیشەڵا. چی بۆ حازر کردوون لە شەوە؟ وەڵا دۆڵمە. دۆڵمە. دۆڵمەی گەڵامێو. ئەی گۆشت و شتەکەش حازرە ها بۆ ئێوە؟ هەمووی حازرە ئیشەڵا. زۆر باشە. سڵاو لێ بێ. جەژنی نەورۆز لە ئێوەش هەروە. جلەکانیشت زۆر جوانە. زۆر سوپاس ئین تۆش زۆر سوپاس. حەزەکەی پیرۆزبایی خۆت بکەیت و بۆ ئەو گەنجانەشی کە لە تەمەنی خۆتان هەروەڵا. چۆن پێیان ئەڵێی وەرن بۆ سەیران و بۆی گەشتەکانتان خۆشتر بێت و چێژ لە نەورۆز ببینن؟ وەڵا ئیتر بڵێین چی جەوەکەی ساردە وەرن بابە چێ. ئەیچی ئەیچی وەرم بەزمێ. زۆر باشە با من بێمە لای ئێوەش خوشکەکە وەر خۆی ئەشارێتەوە نازانم ئەگەر هاوکارم یارمەتیم با من لێوە چمە ئەوتیەوە سڵاو لێ سڵاو سڵاو لێوەش بە پێمان خۆشە جەژنە پیرۆز جەژن لێوەش پیرۆز بێ لە هەموو لایەک پیرۆز بێ بە دڵی خۆش ئیشەڵڵا. دەی زۆر سوپاس ئەچین لەلایم خاتونە بەڕێزە جەژنە پیرۆز بێ. جەژن لە ئێوەش پیرۆز بێ هیوادارم هەموو ناخۆشەکان بڕۆن و هاتنەدی هەموو خۆشەکان بێ. دەی دەست خۆش بێ یارمەتی دایکت دا بۆ خواردن و شتەکان؟ تۆزێ. تۆزێک یان زۆر؟ تۆزێ. ئێ دەی باشە دەستان خۆش بێ زۆر سوپاس بۆ ئێوە هەر لە خۆشیا بن سوپاس بۆ ئێوە دەستان خۆش بێت. بێگومان زۆرینەی ئەو خێزانانەی کە لێرەن لە ئێستەیە هەتا تۆزێکی تر نانەخۆن و ئامادەکاریەکەن و ئەوانە ئیسراحەتەکەن و پشوو ئەیەن ئینجا گەر من چەند خێزانی کەش لەم سەرن ئەگەر حەزم کرد لەگەڵیانا قسە بکەم ئەگەر پێیان خۆش بێت زۆرینەی خێزانەکان بە جلی کوردیەوە هاتوون بۆ سەیران و سەیرانی خۆیان نەکەن وەڵا من ئەچم بۆ لای ئەم خێزانە بەڕێزە سڵاوتان لێبێ جوانیش خۆتان گۆڕیوە ئەدی بۆ لای ئەم خوشکە بەڕێزە سڵاو لێبێ جەژن نەورۆزە پیرۆز لە ئێوەش پیرۆز زۆر سپاس لەم پەیامی کوردە وەڵا پەیامی من ئاشتی و تەباییە و یەکتر قبوڵ کردنە و بەسە ئیتر ئەم دووبەرەکی و ناڕەحەتیە کە بەسەر کوردایە کە هیچمان نابێ بە هیچ هەمووی ئەو دووبەرەکیە یەک بگرن بۆ ئێستا زۆر باشە لەم قۆناغە. ئەگەر ئاشتەوایی هەبێ ئیتر هەموومان بێگومان بە دڵخۆش بەڵێ بە تاکید هەموومان گۆڕانکاریمان بەسەرە هەموومان خۆشحاڵە بین ئەتوانین هەنگاوی گەورەتریش بنێین بەڵام بەم پەرتەوازەیە ئێستا هیچ شتێک نابێ. دەی بە هیواین کێشەکان چارەسەر کرێن. سپاس بۆ ئێوە دەستان خۆش بێ. زۆر سپاس بۆ ئێوە. دەستان خۆش. جا من ئەچمە لای ئەم خێزانە بەڕێزەش. سڵاوتان لێ بێت. جەژنی نەورۆزتان پیرۆز بێت. پێمان خۆشە ئێوەش جەژنە پیرۆزەیەکی خۆتان بکەن. جەژنی نەورۆز پیرۆز دەکەین لە هەر چوارپارچەی کوردستان. هیوادارین ئەم جەژنە بێتە کۆتایی هاتنی قەیرانەکان و هەموومان ساڵی داهاتوو بە خۆشی و شادی و سەیران بکەین و بینە هاوینە هەوارە. یاخوا بە خۆشیتان بێ. زوو هاتن بۆ ئێرە؟ وەڵای تەقریبەن بەڵێ. باشە نانوشتان خواردووە؟ وەڵای هێشتا ئیترە بەتەماین خەڵوز حازر کەین و خواردن دروست کەین بەڵێ. دەست خۆش بێ سپاس بۆ سپاس چاوەکەم. ئەم خاتونە بەڕێزانەش نازانم بۆ کەسان جەژنە پیرۆزەیەک ناکەن سڵاو لێ بێت کە خەڵوزە گەشێنی تۆ سەیری کێ مەش بکە جەژنە پیرۆزەیە بکە. جەژن پیرۆز بێ لە هەر چوار پارچەی کوردستان لە هەموو خزم و کەسوکارم لە دەرەوەی وڵات لە ئێوەش پیرۆز بێ. سپاس بۆ تۆ. لەبەر نەکردووە یان نەوەڵا لەبەرەی جەوەکەی زۆر ساردە زۆر ساردە نەوەڵا. سپاس بۆ تۆ دەستت خۆش بێ. زۆر سپاس بۆ تۆ. باسمە لای ئەم بەڕێزەش سڵاو لێ بێ. سڵاو لێ بێ بەڕێز مەمنون. جەژنی نەورۆزت. لە ئێوەش پیرۆز بێ سپاس مەمنون. وەڵا هیچ پەیامێکم نییە هەر گەلی کورد سەرکەوتوو سەرفراز بێ. دەی دەستەکانت خۆش خۆش بێ و ئەوە لای ئێمە هەموو شتێکە. دەی سپاس بۆ تۆ بە هیوای ئەوەی کە هەموومان دڵمان خۆش بێ بۆی کە بێینە ناو سەیرانگاکانەوە. دەستت خۆش بێ سپاس بۆ تۆ. بێگومان زۆرینەی خێزانەکان هەندێ جار لە دوای نیوەڕۆ یەن بۆ ناو سەیرانگاکان و بۆ دوکان چونکە هەندێکیان لە بەیانیشەوە کە لە پرۆگرامەکەشا بووین ئەوەمان زانی کە هەندێکیان قەلەقی ئەوە بوون ئایا باران ئەبارێ باران نابارێ بەس ئامە تا ئێستا باران نەباریوە بە هیوای ئەوەی کە باران نەبارێت و ئەمڕۆ نەبارێ بەس ئەگینا بارانی بە ڕەحمەتی هەمیشە بوونی هەبێت تاوەکو ئێمە سوودی لێ بینین ئەم کوڕە قۆزەرم لایە چۆنیت؟ باش. کەی هاتی بۆ دوکان؟ سێ سەعاتە بێ. سێ سەعاتە بێ ئەی جلی کوردی لەبەر کرد؟ نا. بۆ؟ نیتە؟ سارد بوو. نا سارد بوو. یە قەمسەڵەیەک لەبەر کە لەگەڵ یا وەکو من چاکەتێ لەبەر کە لەگەڵ. وەڵا بیرم چوو. ئێ دە دوای لەبەری کە باشە بەس قەمسەڵەیە بکە بەسەریا بۆی سەرماو نەبێ باش ئەی نانە خوارد؟ ئێ بەڵێ. ئێ دەی باشە دەی بە خۆشیتان بێ. ئێوە قسەم بۆ کەن؟ چۆنن؟ باشین. ئەی ئەوە کوا جلە کوردیەکانتان؟ وەڵای حەزمان لێ نییە. بۆ حەزتان لێ نییە؟ ئەدی زبرە. نا زبر نییە توانین شتی کە لەگەڵا لەبەر کەی زبر نابێ. بە دایکت بڵێ زانێ کە زبر نابێت وایە؟ بەڵێ. لە دوایی لەبەری کەی عەسر بۆ هەڵپەڕکێ باشە؟ باشە. باش چۆنی تۆ؟ باشم. باشی؟ ئەی کوا جلەکانت؟ چا خۆ پێچاوە تۆڵێ سەرماتە وایە؟ بە چاکەی چەکەم نابێ. ها؟ بە چاکەی چەکەم نابێ بە هیچ کەم نابێ. ئەی دەی با ئەوە تۆ گۆرانیش دەزانیت؟ نا. هیچ؟ هەر هیچیان فێر نەکردووی؟ چۆن نەبێ هیچ فێر نەزانی؟ ئادەی وەرە ئێرە گۆرانیەکمان بۆ بڵێ. نەورۆز هات و گلۆری ئەژدەمەی هەڵبژمارد. دەست خۆش یاخوا هەر لە خۆشیا بن بێگومان منداڵ زۆر گرنگە هەمیشە لەگەڵ خۆشیەکانیا بی هەمیشە لەگەڵ ئەویا بی چۆن ئاگاو لە خوێندنیەتی ئاگاو لە تەندروستیەتی ئاگاشت لەوە بێ کە چەند گەشتێکی پێ بکەی بۆ خۆشی خۆتان ئەنجا من لێرەوە ئەگەڕێمەوە لای هاوکارانم ئاری و لانا ئەوەی کە بینیتان ئەو خێزانانە بە چەند بە خۆشحاڵیەوە باسیان لەوە کرد و بێن بۆ گەشتەکانیان و بەردەوام بن لێرە. دووبارە سڵاوتان لێبێت سەرکۆ دەستت خۆش بێت سوپاس بۆ کەسانی کە لە نێو سەیرانگەی قەشخۆڵی بەم کەش و هەوایە و دوای نیوەڕۆیە قسەیان بۆ کردوین پەیامی خۆیان گواستۆتەوە من ئەمەوێت کۆمەڵێک پەیام بگوازمە بەڵام سەرەتا ئەمەوێت لە خاتوو ئەمەل جەلالەوە دەست پێکم سەرۆکی دەستەی گشتی گەشت و گوزار لەگەڵماندایە ئێستا لە هەویناواری دوکانە خاتوو ئەمەل زۆر بەخێربێی جەژنی نەورۆزی پیرۆز بێ جلەکانیشت ماشەڵا زۆر جوانە تۆ وەرە ئێرەوە ئاوە با باگراوندەکەمانم ئاوە بێ ئێ ئەمەل خان جوان پیشان بن خۆی جوانە ماشەڵا ئەمەل خان بەخێر بێ. زۆر سپاس. هەوڵەکان چین بۆی چڕ کرێتەوە گەشتیاری زیاتر بهێنێ ماوەیەکە باسی لایەنی ئاسایشی گەشتیار ئەکرێ یانی فەراهەمکردنی ئاسایشی گەشتیار ئەمە چۆن ئەکرێ؟ سەرەتا جەژنی نەورۆز و ڕزگاری کوردستانتان لێ پیرۆز بێ. ئەمڕۆ ڕۆژی ڕزگارکردنی شاری کەرکوکی خۆشەویستیشە، لێرەوە سڵاو و خۆشەویستیم بۆ تەواوی هاوڵاتیانی کەرکوکی خۆڕاگر، کەرکوکی خۆشەویست، سەری ڕێز و نەوازش بۆ شەهیدان کە ئەمڕۆیان بۆ فەراهەم کردوین. ئەمڕۆ ئێمە لە جوانترین ناوچەی گەشتیاری کوردستانین کە دوکانی خۆشەویستە. سپاس بۆ ئێوە و تەواوی دامەزراوە خزمەتگوزاریەکان. ئێمە باس لە ئاسایشی گەشتیار، باس لە پاراستنی ژینگە ئەکەین، باس لە بەسەربردنی کاتەکانی گەشتوگوزاری و کاتەکانی نەورۆز و بەهار ئەکەین، بۆیە پێویستمان بەوەیە کە شتێک گەشتیار یەت، تۆ وەکو هاوڵاتییەک چۆن هاوکاری ئەم گەشتیارە ئەکەی لە ڕێنوێنی کردنی، لە پێشاندانی شوێنە گەشتیارەکان بە ئەو داواکاریانەی ئەو هەیەتی، لە هەمان کاتا زمانی شیرینی کوردەواری لەگەڵیا چۆن گفتوگۆ ئەکەی و چۆن میواندۆستی کوردستانی پێ ناسێنی؟ ئەمانە ئەزانین ئێمە خاتوو ئەمانە ئەمانی کە باسێکی ساڵانێکە بۆ مەسەلەن لە بازگەکانا بروشار تەوزیع ئەکرا پێشوازیی گەرم ئەکرا ئێستا ئەمانە ماوە یان کۆرۆنا ئەویشی تێک دا؟ زیادی کردووە بەڵێ ئێستا لە هەموو بازگەکانی کوردستان کەرەسەکانی ژینگەپارێزی ئەدرێ بە هەموو سەیارەکانی داغڵە بن بە پاسەکان لە هەمان کاتیشا پرۆشۆر و بڵاو کراوە جگە لە بازگەکان ئێمە سەنتەری زانیاریمان لە شارەکان هەیە، ئەو سەنتەری زانیاریە ڕێنوێنی گەشتیارەدا کۆمەڵێک بڵاوکراوەی تایبەت بە هەر شارێک بۆ خۆی، بۆ نموونە لە سلێمانی لای باخی گشتیەوە هەیە، لە هەولێر بە هەمان شێوە، لە شارەکانی تر ئەم سەنتەرە ڕێبەری گەشتیاری خۆمان لەوێ ئامادەن، کارمەندانی گەشتوگوزار لەوێن، لەوێ زانیاریەکانیان پێ ئەدەن، لە هەمان کاتیشا ڕێنوێنیان ئەکەن کە چۆن ئەم با بڵێن کەرەسانە بەکارئەهێنن و چۆن پەیوەندی ئەکەن بەو شوێنانەی کە بۆ نمونە گەر خوا نەکات تووشی هەر حاڵەتێکی نەخوازراو بوون لە ڕێگای هێڵە گەرمەکانی بەڕێوەبەرایەتیەکانەوە چۆن هاوکاریان ئەکەن. ئێمە توانین بە داهاتی گەشتیاری بڵێین داهاتێک ئەگێڕینەوە بۆ حکومەتی هەرێمی کوردستان توانیومانە یانی لە ناوەڕاست و باشوور ئەم هەموو گەشتیارە هاتووە نازانم لەوە چ ئاماریشت لە بەردەستا بێت لەم هەفتەیەدا چەندێک ڕووی کردۆتە ناوچەکانی هەرێمی کوردستان ئەم داهاتە لە چیدا خەرج دەکرێتەوە؟ بەڵێ ئێمە داهاتێکی باشمان هەیە بەراورد بە ئەوەی کە هێشتا نەمانتوانیوە ژێرخانێکی گەشتوگوزاری بەهێز دروست بکەین. ئەوەی کە ئێستا هەیە ئیعتیمادی سەرەکی لەسەر ناوەڕاست و باشووری عێراقە کە گەشتیارییە، بەڵام پلانی ئێمە ئەوەیە کە گەشتیارانی وڵاتانی کەنداو، وڵاتانی ئەوروپایی و وڵاتانی هەرێمی بێ. هاتنی ئەو گەشتیارانە بە گرووپاتی گەشتیاری وا ئەکات کە ئاستی بژێوی گەشتیار لە ئاستێکی کەمەوە بۆ مامناوەند و بۆ بەرز، ئەمانە کاتێک کە سەردانی هۆتێلی چوار ئەستێرە و پێنج ئەستێرە، پڕۆژە گەشتیارەکانی تر و من لێرەوە دەمەوێت با بڵێن وەبەرهێنەرانی کوردستان هاوبەش بن لەگەڵ وەبەرهێنەرانی بیانی بۆ ئەوەی چالاکی ناوازە بکەین لە کوردستانا کاتێک کە لە دوکانی خۆشەویست دەبی. پێویستمان بە تەلەفریکە، پێویستمان بە کۆمەڵێک چالاکییە لەسەر چیای پیرەمەگرون. چیای پیرەمەگرون تا دوو مانگ کەش بەفری لێیە. زۆرێک لە گەشتیارانی وڵاتانی کەنداو بە. هیچ وەبەرهێنەرێک پێشنیاری شتێکی وای نەکردووە؟ پێشنیار هەیە، بەڵام ئێمە خواستمان ئەوەیە زۆرترین خەڵک بێتە پێشەوە. بە هەمان شێوە ئێمە سێ بەنداوی جوانمان لە کوردستان هەیە، دهۆک، دەربەندیخان، دوکان. و کۆمەڵێ زێی جیاوازمان هەیە، ناوچەکانی کوردستان پێویستی بە خزمەتگوزاری زیاترە لە ڕێی ڕێگاوبان لە ڕێگای هاوکاریەکانی تر. بۆیە ئەڵێم گەشتیارە توانین داهاتەکە زیاد کەین بەوەی کە گەشتیاری کەنداو کاتێک کە دێ نایە تەنها بۆ هەندێک چالاکی بچووک دەیەوێت چالاکی ناوازە ببینێ چالاکیە سەرکێشەکان و چالاکیەکانی تر داهاتەکانمان ئێمە لە ئێستایا بەهۆی قەیرانی دارایی 15% ی خەرج دەکرێتەوە بۆ پڕۆژە خزمەتگوزاریەکان، بەڵام ئەوەی تری هاوکاری حکومەتە بێ بۆ دابینکردنی پێداویستیەکانی تر. دەست خۆش خاتوو ئەمەل گیان زۆر زۆر سپاس زۆر ڕامان گرتی. زۆر زۆر سپاس زۆر سپاس زۆر سپاس. خۆش بێ زۆر زۆر سپاس. ئینجا خۆشەویستان دووبارە دەست خۆش بۆ سەرۆکی دەستەی گشتی گەشت و گوزار لەگەڵمان بن من دەمەوێت لە پێنج خولەکە باشە ها سەرێک لە کارمەندەکانی خۆمانێم لە پشتی کامێرەوە بەڕێ بێگومان بەشێکی زۆران سەرقاڵن ئەمڕۆ. ئەمەوێ بچمە لای ئەوانیش بێگومان لە پشتی کامێرەوە هەندێکیان جلی کوردیشان نەهێناوە بەڵام منم پێم خۆشە بەسەریان بکەمەوە. جارە نایەمە لای ئێوە ناتوان بجوڵێن بە ئەمان ئەمان ئەزانم ئەجوڵێن. سڵاوتان لێ بێم کاتەو باش بەخێر بێیت. تارا چۆنی؟ باشی کاک ئاری سوپاس دەکەم. بۆ جلە کوردیتان نێناوە ئەمڕۆ؟ وەڵای بڵێم چی یانی بەهۆی سەرما و شتەوە نەمانتوانی لەبەری کەین. بەهۆی سەرماوە؟ ئەرە وەڵا. لانە لەبەرێتی ئەو وەڵای من نەمتوانی لەبەری کەم چونکە بەیانی زوو وەستام و حەزمە کرد لەبەری کەم بەس نەمتوانی. ئەمانەی کە ئەیبینن بەشێکی زۆران لە خانەوادەی کوردساتن ئێمە هەر ئێڵێین خانەوادەی کوردسات. خاتوو پرژەوانیە مژدە خان. مژدە خان بەخێر بێ ئەڵێن شیرینی زۆر باش ئەزانیت. بژی مەمنون زۆر سپاس. شانۆکار و شیرینیش دوو شتی جیاواز چۆن یەکیان گرتووە نازانم. بژی سپاس سەرەتا جەژنی نەورۆز لە هەموو کورد و لە تەواوی کارمەندانی کورسات پیرۆز بێ خۆشحاڵم کە ئەمڕۆ ئەم جەژنەمان بەیەکەوە کردەوە لە سەیرانێکی خۆشمان کرد لە دوکان. وەڵا بڵێم چی هەر لە مناڵیەوە تر دەستی شیرینیم هەیە خۆشم حەزم لێیەتی ئیتر دەرچووی بەشی شانۆشم بۆیە تر دەستم لە هەرچکیا هەیە. ئەوە هاوسەرەکەشت ئێستا ڕێک لەم کاتەیە کاک سالار کامێرەمانە هەستت چیە ئێستا ئەو دەستی خۆش گرتەکانی تۆ ئەخاتە ڕوو بێگومان زۆر جوان کاک سالار گیان حەقی کەسیان مەخۆ وەکو یەک باشە. وەڵا دەستی خۆش بۆ لەشی ساغ بێت تەبعەن هەستێکی جیاوازە چونکە ڕاستە ڕۆشتمەتە چەند بەرنمەیەکەوە لەبەر کاری هونەری ئەوانە بەڵام ئەم جارەیان جیاوازترە چونکە هاوسەرەکەم تەسویرەکە. هەمیشە پێکەوە بمێنەوە و بە هیوای ژیانێکی بەختەوەر و جا سۆزی خانیش ئەوەتا هەر خەریکی کێک خواردنە لێ سۆزی زۆرە لە بەردەمایە خەریکی بڕینی بۆ ئێوەی ئامادەکەم بەڵێ بەڵێ. پێم بڵێ تۆ جلە کوردیەکانت بۆ نێناوە؟ وەڵاهی من خۆتەزانی ئێمە بۆ بڵێن ئیش و کار و ڕێکخستنی کچەکان هاتوین بەس تر تۆزێکیش ساردە لەبەر ئەوە. ناڕازی بۆ ئەمڕۆ سەحەر و لان. هەمیشە بەدڵیانە بەڵێ بەڵێ. سازان ها بەخێر بێی. خاسەنی ئەبێ بە هەورامی قسە بکەین لێرە تۆش دەتوانی بە هەورامی جوابم بەیتەوە باشە کلتوری هەورامیەکان بێگومان هەر کلتوری خۆمانە جیاوازیەکەیە لە جەژنی نەورۆزە ئەوان جیاواز بێ لە شتێک خواردنێ شتێ. یەک جار جیاوازیەکم بینی ئەوان کە ئەچن بۆ سەیران هەمیشە نانی تازە دروست دەکەن لەوێ بە ساچ ئاگری ئەخەنە ژێر و نانی گەرم لەگەڵ گۆشتەکەیان ناخۆن ناچن نانی سارد بەرن لە سلێمانیەوە. تا گلەییم لێکا ئیشارەتم بۆ کا ئەڵێ بۆ منی دروست ناکا. نا منیش نایزانم دایکی ئەوان زیاتر دروستی ئەکەن یەکسەر. گلەیەکە و نارد بۆ خەسوو. نا دایکی دەستی خۆش بێ هەموو جارێ نانی گەرم دروست دەکا و لەگەڵ گۆشتەکە بە تازەی نانی گەرمە خۆن لەوێ ویرە شێلن هەر یەکسەر. نەریتێکی جوانە. ئێ خاتوونێکی میدیاکار کاتی خۆی لە دەزگای میدیایی کوردساتەوە دەرکەوتووە ئەمڕۆ هاتۆتەوە بە گەشت بۆ هەرێمی کوردستان. چۆنی؟ ناوەکەتم بیری چووە کاتێ. نەجا عەبدولواحید. نەجا خان هەموو نەورۆزێک گەیتەوە؟ نەوەڵاهی ئەوە تەقریبەن دوای سیانزە ساڵە یەکەمین سەردانمە هاتووم و لێرە لە دوکان یاپراخە ناکرد خۆم ئەیکەم لە ماڵەوە. ئاخر یاپراخی ئێوە و یاپراخی ئێرە ئەکەی بەیەک؟ بێگومان جیاوازیە لەگەڵ کەسوکار و هاوڕێ و ئازیزان و ئەو جۆرە شتانە تامێکی کەی هەیە و بە تایبەتی لە نەورۆزیشاوە شتێکی تایبەتە. ئەی جلی کوردی لێ هەموو ساڵێک جلی کوردی ئەکەی؟ نە بۆ خوا لەگەڵ جلی کوردیا بەینم نیە ئەمەشی ئامۆزاکانمە بە زۆر لەبەریان کردووم. خۆش بێ خوا بژی. بەشێکی تر لە هاوکارانم لەو بەرن کە سەرقاڵی گواستنەوەن کاکە ئاراس و کاک کۆڕشیش خۆیان ئامادە کردووە بۆ گۆرانیە گەرمەکان بۆی گەرمیان بێتەوە بەڵام هەر ویستم حەق بەم بەمانەمان لە بەیانیەوە سەرقاڵن بەخێر بێی. زۆر سپاس کاکە. لە کوردیانەوە ماشەڵا. زۆر سپاس. شاڵی ئەسڵە؟ ئەسڵە. ئەسڵ ئەسڵ. بەڵێ. جەنابتان هەورامیشن ها ئەزانم شاڵی ئەسڵ چیە و ئەسڵ. ئەکید وایە بەس. مایەگەی بی بە خەڵک. لە کاتی بارانا لەبەر ناکرێ بەڵام ئێمە کە هاتینە دەرەوە باران نەبوو بەڵام هەر خۆشحاڵین کە هاتوینەتە ئێرە و بە خزمەتی جەنابتانین زۆر سپاس. کاکە هێژین گیان چۆنی کاکە هێژین باشی شکور. باشی بژی سپاس دەکەم. چی ئاوا دانیشی بە ئیسراحەت. ئەی کورە چی بکەین لە بەیانیەوە مەشغوڵین و. لەشتان ساغ بێت. سپاس دەکەم بێ ئەوەی بی بژیت. کاک جێگر ئێستا ئەبێ پەنجەی پیا بنێ و خۆمان بگۆڕێ ئەدی. کامێرەی سەر خۆمانە جێگر گیان. بەڵێ بەڵێ ئێستا کامێرەی پەیامی خۆ پەیامت چییە؟ پیرۆزبایی جەژنی نەورۆزتان لێ بێت هیوادارم ساڵێکی خۆش و پڕ لە کامەرانی بێ بۆ هەموو لایەک. کاکە هەرۆ چۆنی؟ چۆنی کاک ئاری باشی؟ سپاس دەکەم. وێنەی جوانە گرتووە؟ نا نا خەمە نەبێ وێنەی جوان. ئاخر گلەی لێ ئەکەم. هەموو جارە وێنە ئەگرێت و بەڵای باشیشە یەکسەری نێرێت. یەکسەر بۆم ناردویتەتەوە هەمووی. کاکە کوردۆ ئەمڕۆ هەموو خواردنەکانمان لەسەر کاکە. بەڕێزی. خواردنەکانت زۆر تایبەت بوو ئەمڕۆ کەس گلەی لێ نەکردووی بە. بەڕێزی ئێوە سوپاس ئەکەم. لەشت ساغ بێت. دڵی منی. ژەمێکی تریشمان ماوە وایە؟ ئا بە دڵنیاییەوە. دەست خۆش. بەڕێزی. کاکە بەرزان چۆنی کاکە بەرزان؟ کاک بەرزانیش ئەمڕۆ زۆر ماندوو بووە لە لایڤەکان هەمووی لەگەڵمانە بوو پەیامت. پیرۆزبایی لە سەرجەم گەلی کورد دەکەم، لە ستافی کورسات بە تایبەتی، لە هەموو هاوڕێیان و هەموو دۆستان. هیوادارم نەورۆزێک بێ شادی بەدواوە بێ و دوور بین دوورکەوینەوە لەم قەیرانەی کە هەیە، خەڵکیش هەمیشە دڵخۆش بێت و هەموو ڕۆژەکان هەر جەژن بێت. دەست خۆش. جا وە گلەیش مەکەن کاکە گیان ئەوانەی پشتی کامێرا هەر هەموویان قوڕاوی و ئاوەتا چوارمشقی دانیشتوون و بەخوا خەریکی کارن بۆیە جلی کوردیان لەبەر کاکە فریاد گیان چۆنی؟ زۆر سپاس دەکەم مامۆستا هەری بەڕێزی جەژنی نەورۆزی ڕانیان لەگەڵ ئێرە چۆنە؟ زۆر خۆشە ئی ڕانیەش خۆشە ئی دوکانیش خۆشە جەژنی پیرۆز لە هەمووتان بێ یارەبی. قوڕاو لێنە نا لەو مەنتیقەی وانیە؟ ئەرە وەڵا مامۆستا. قوڕاوت نەخوارد ئەمڕۆ نەوەڵا وانیە؟ نا وەڵا مامۆستا ئەمڕۆ نەخوارد بەڕێز. زۆر بەخێر بێی هاوکار. پیاوی دەنگە دەنگەکە چۆنی؟ چۆنی دڵە؟ کاڵم پیاوی دەنگە دەنگ بینەران خۆ مەبەستم ئەوەیە ئەو کەسەی دەنگ ئیشی دەنگەکە. قوربانە بم. پەیامت چیە؟ پیرۆزبایی خۆم ئاڕاستەی تۆ هەموو هاوڕێیانم ئیمڕۆ زۆر زۆر هیلاک بووین تەڕیش بووین زۆر زۆر بارانێکی چاکیش لێین بەڵام وازمان نێنا لەبەر ئێوە تا لەبەر بینەرانیش تا بەرنامەکە پێشکەش کەین. چارمەشقیش خۆشە کارکردن وایە؟ بەخوا بەس هەموو گیانم قوڕە زانیاری. زۆر زۆر وێران. باشە کاکە سورێن و کامۆ پەیامی خۆتان بە خێرای بگوازن. وەڵا پیرۆزبایی جەژنی نەورۆز لە هەموو ستافی کورساتەکەم و لە هەمووی کورد هیوادارم هەموو جەژنێکی بە خۆشی بێ ئیشاڵڵا. پیرۆزبایی لەو ستافە تەڕەکەم و هیوادارم هەر ماندوو نەبن. هیوادارم وشک بنەوە. پیرۆزبایی لە هەموو کارمەندانی کورساتەکەم و لە هەموو کورد.